بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە، ئەم کاتەتان باش. سڵاوی خۆم و باقی هاوکارانم لە بەرنامەی تەندروستی پێشکەشتان. هیوادارم کە مەجالتان بێ بەرنامەی ئەم هەفتەی تەندروستی لە تلویزیۆنی کۆمەڵەیش بینەری بن. بەڕێزان، هەروە کە ئەزانن هاوینە و هاوینیش بۆ مناڵان ئەوەیە کە زۆرترین کاتیان لە دەرەوەی ماڵەوە بەسەرە بن، یانە هەم بە یاریکردن یا ئەوەی کە زۆرتریان لە هەر حاڵە زۆرتر لە دەرەوەی ماڵن. بەڵام ئەوەی کە لە دەرەوەی ماڵیشن و هەم ئەوەی کە هاوینیشە ئەتوانێت تەسیرات و کارگێڕی خۆی بێ لەسەر مناڵان. ئەو کارگێڕی و تەسیراتە هەمەتوانێت جەستەیی بێ، ڕووی ئەوەی کە پلەی بەرزی گەرما ها لە سەرەوە ئەتوانێت تووشی گەرمازەدەگیان کە، یا ئەتوانێت حاڵەتگەرێکی فیزیکی بێت بەهۆی ئەو هەڵاتن و یاریکردن لەگەڵ مناڵانی تر تووشی حادسەگەرێکی فیزیکی وەک کەوتن، وەک ئەوەی کە شوێنێکیان برین بێت. ئەو حەوادسیشە ئەتوانێت لە ڕێگەیاندا بێت. بۆیە بەرنامەی تەندروستی ئەم جارەمان تەرخان کردووە بە مناڵان و وەزعیەتی تەندروستی ئەوان کە لە هاوینە کە ئەبێ چە شتێک لە بەرچاوە بگرین. دیارت ئەوەی کە ئەڵێن مناڵ زۆرتر تەکیدمان لەسەر ژێر 10 ساڵانە، ئەوانەی کە مناڵانێکە ژێر 10 ساڵانن، چونکە ئەوان پێویستیان بە چاودێری هەیە، چاودێریکش ئەبێ گەورەکان لەسەر ئەوان بیان بێت بۆ ئەوەی سلامەتیان، بۆ تەندروستیان، بۆ ئەوەی کە ئەو شوێنەی یاری تیەکان شوێنێکی ئیمنیدار بێت، تووشی حادسەگەرێکی خراپ نەبن. بۆیە ئەوەی کە هەیە ئەتوانین بڵێن کە مناڵانێکیش هەن کە ژێر 1 ساڵ یا ئەتانین لە کولە بڵێن ژێر 3 ساڵان، ئەوانیش مناڵانێکن کە بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرما بەهۆی ئەو وەزعیەتەی جسمیە کە هەیانە ئەتوانن تووشی گەرمازەدەگی بن، یانێ ئەوەی کە لەبەری گەرماکە تووشی حاڵەتێکیان کە بە گەرمازەدەگی ئەناسرێت. بۆیە پێویستە لە حاڵەتێکی گەرمازەدەگیە یەکەم شتێکە ئێمە ئەبێت لە نەزەرمانە بێت، یا ئەوەی کە هەر بڵین لە کولە لە هاوینە مناڵان زیاتر لە ئەنازەی پێشوو پێویستیان بە مایعات هەیە، بە تایبەت بە ئاو، کە دیارە ئەو ئاویشە کە ئەدرگێ بە مناڵان ئەبێت حتمما لەسەر پاک و خاوێن بوونی ئەوە کە ئیتمینانمان بێت، چونکە نەخۆشیگەرێک هەند هەر لە تایبەتن بە هاوین، بە تایبەت لە وەرزەکانی تریشە هەن، بەڵام لە هاوینە زۆرترە، وەکو ئیسهال و ئیستفراق، ئەوەی کە تووشی ڕشانەوە بێ ئەو مناڵە کە ئەویش هەر دیسانەوە مایعاتی لەشی کەمە بێتەوە، ئەبێ ئەوانیشە لەژێر چاودێریوە بن. بۆیە ئیتر باشترین ڕێگە ئەوەیە کە ئێمە بتوانین ئەو حفزی تەعادوڵی مایعاتی لەشیانە ئەنجام بدەین. لە ڕووی فیزیکیشە وتمان هاوین وەرزێکە کە ئەتوانێت زۆرترین بە چاو وەرزەکانی تر سانحەگەری تێبێت، چە لەباری مەلەکردن، بۆ وێنە بۆ مەلەکردن چە خەتەراتێک ئەتوانێت ئەوان تادید کات، یا ئەوەی کە دووچەرخە سواریەکەن لە کاتی دووچەرخە سواریە چه حاڵەتگەرێکە. ئەمە لە درێژەی بەرنمەکەمانە حتممەە بە یەک بە یەکی ئێمە ئشارە ئەەکەین. یا زەخم و برینەکان کە ئەگەر تووشی پاشکەوتن، ئەگەر ئەو مناڵانە تووشی زەخم یا برینێ بوون، چه ئەقداماتێک ئەبێت بۆ ئەو مناڵانە ئەنجام بدرگێت، یا ئەقداماتە سەتاییەکان ئەبێ چی بێت. یەکەم ئەوەی کە با بڕینە سەر هاوین. هاوین وتمان مناڵان زۆرتر کاتەکەی خۆیان لە دەرەوە بەسەرە بند، یعنی یاریکردن، یا ئەو یاریکردنە جەمعیە یا ئینفرادیە بە تەکە، بەڵام لە هەر حاڵە یاریەکەن. یاریکردن مافی مناڵانە، یعنی ئەو هەقیانە هەیە کە لە کاتی مناڵیە ئەو یاریکردنە کە هەم جەستە و جوڵەیان هەیە، هەم ئەوەی کە کەڵکی ژۆرەگرن لە نیروی تەخەیۆڵیان، بیریان، ئەو دوو شتە، یانێ هەم وزە و بیرکردنەوە، هەم جوڵانەوە، هەم بیرکردنەوە تەخەیۆڵیان، ئەوە ئەبتانەی یاری بێت. ئەوە مافی هەر مناڵێکە کە حتممە ئەبێ یاری کات.. بۆ هۆیەوە چۆن ئەو ساحەوی ئەو مافەیە نابێ مناڵان لە یاریکردن من بکرگێن ئەو وەکو بەشی تەندروستی ئەو یاسا کە لە تەندروستی هەیە هەم بۆ جەستەی هەم بۆ ئەوەی کە ئەندامەکانی لە جوڵەدا بن هەم بۆ ئەوەی کە بیر کاتەوە لە نیروی تەخەیوڵی خۆی کەڵک وەربگرێت بۆ بیرکردنەوە ئەوە مافێکە کە ئێمە ئەبێ بە ڕسمیەتی بناسین بۆ مناڵان. ئەگەر وتم لە مناڵانی ژێر 6 ساڵ، ژێر 3 ساڵ، بەڵام ئەوە شەرت نییە، حتمما مناڵانی 5 و 6 ساڵیش ئەگرێتەوە. ئەوان بەهۆی ئەوەی کە لەشیان هێشتا تۆزێ زەعیف و لاوازە ئەتوانێت زووتر تحت تەسیر بەرزی ئەگەر کێش گەرماکە بڕواتە سەرەوە، یانێ گەرمای هەوا بڕواتە سەرەوە، ئەتوانێت لەوان خۆی نیشان بدات. حاڵەتەکانیش ئەتوانێت لە پێسە بێت یا ئەوەی کە لە حاڵەتێکی عمومیە ئەو مناڵە هەست بە زەعف و بێحاڵی و ماندوویەتی، بە تایبەت لە یەکەمە هەست بە ماندوویەتیەکات، دواتر ئەتوانێت حاڵەتی زەحفی پێدەست بدات، سەرێگێژە بگرێت، نەتوانێت تەعاتڵی خۆی حفزکات. ئەوەیە کە ئەو نیشانەگەرە ئێمە ئەبێت حتممە لەبەرچاومان بگرێت، لەبەرچاو بگرێت. یەکەم نیشانە کە لە گەرمازەدەگیە یا ئەوەی کە مناڵێک لە تحت تەسیر گەرما قەراری گردووە ئەوەیە کە لەشیشی گەرمە بێت، یانێ ئێمە بە گەرمای لەشی ئەزانین کە ئەو مناڵە گەرمایکی زۆری وەرگرتووە، ها لە ئەو ئاستانە کە تووشی نەخۆشی گەرمازەدەگی بێ. لە مەرحەلەگەر بەعدیەک ڕەنگ پێسی ئەگۆڕگێ و ڕەنگ پێسە مەعموڵەن بەرەو لای سووری ئەڕوات. دواتر ئەگەر شەدیدەوە بێتەوە تووشی زەعف و بێحاڵیە بێت. کە بۆ گەرمازەدەگی چەند مەرحەلەی هەیە، حتممە لە درێژەی ئەم باسەیمە حتممە ئیشارەیەکی پێەکەین. بەڵام بۆ ئەوەی کە ئێمە چیەتانین بکەین بۆ ئەو مناڵانە، یەکەم ئەوەیە کە ئەبێت ئاوی خواردن هیچ کاتێ فەراموش نەکەین، یعنی مایعات حتمما لە دەم بەردەستیان نەبێت. ئەگەر لەگەڵ خۆمانە مناڵەکان تێنە دەرەوە بۆ یاریکردن، حتمما ئەبێ ئاومان لەگەڵە بێت، ناو بتریە ئاومان بێت کە ئەگەر پێویستی بوو، کە 100% پێویستیە، لەو ئاوە کەڵک وەربگرێت. بۆ لیباس و جلوبەرگیشی ئەبێت لە ئەو جلوبەرگەی کەڵک وەربگرێت تا حدی ئیمکان کەمکردنەوەی جلوبەرگ یا جلگەرێک کە ڕەنگەکانیان بەرەو سپی بێت، بۆ ئەوەی کە ئەو تیشکی هەتاوە کە تێت گەرمایکی زۆرتر بەخۆی جەزب نەکات. ئەبێت ئەوە لەبەرچاومان نەبێت ماوەی لەبەر تیشکی هەتاومانەوە. ئەوەیشە حتمما ئەبێ یا تەزەکر بدرگێت یا ئەوەی کە بە پیان بڵێت کە ئەبێت ئەگەر یاریەکەن لە شوێنەکە بن سێبەر بێت، هەوڵ بدەن لە سێبەرە یاری بکەن، یا ئەوەی کە لەبەر تیشکی هەتاوە زۆر نەمێننەوە. هەروەکە وتم بۆ دایک و باوکان ئەبێت نیشانەکانی تووشبوون بە گەرمازەدێگیش بزانن. یەکێکی ئەوەیە کە ئەو مناڵە ڕەنگ پێسی ئەگۆڕگێت، لەشی گەرمە بێت و حاڵەتگەرێکی کە تووشی زەعفە بێت. بەڵام پێشەوەی کە بگاتە ئەو حاڵەتی زەعف و ئەوەی کە شدەتی بگرێتەوە، تەشتید بێتەوە، باشتر وایە کە پیان بڵێن ئەگەر خۆمان لەگەڵ یان کە بچنە شوێنێکە سێبەر بێ، بۆ ئەوە کە دوورە خرێنێتەوە لە بەر تیشکی هەتاو. گەرمازەدێگی خۆی چۆنکە باوترین شتە لە هاوینە، بۆ ئەوەیە کە تەرکیزمان لەسەر گەرمازەدیگی کردووە. گەرمازەدیگی خۆی بە سێ مەرحەلە تەقسیم کراوە. لە مەرحەلەی ئەوەڵە کە ئەو مناڵە هەست بە گەرمیەکە خۆی، ئێمە هیچ حاڵەتێکی تر، یانێ ڕەنگ پێسی ناگۆڕگێت، تووشی زەعف و سەرگێژە نابێت. بۆ ئەم حاڵەتە ئێمە ئەبێ ئاو ئەملاحیان پێ بدەین، ئەوە باشترین شتە. بۆ ئەملاحیش پودرگەرێ بوو کە ORS، دیارە مناڵ زۆر خۆشی لێ نای لە تامی سەر، هەرچەند تامیشی پێ ئەدەن کە بۆ ئەوەی کە بتانێ بیخوات، چونکە حاڵەتێکی کەمی سوێری هەیە. ئەگەر تاوجێک بتوانین، چه ئەوەی کە تووشی گەرمازەدیگی بوێتن، چه ئەوەی کە تووشی گەرمازەدیگی نەبێتن، بە هاوینە لەو ORS، لەو پودرە کە هەیە کەڵک وەربگرین زۆر باشە. بەڵام لە هەر حاڵە شەرتی ئەساسی ئاو خۆیە، ئەگەر ORS یش نەبوو ئاوە، بەڵام ئەگەر بوو ORS یا هەر ئاو ئاو مێوەگەرێک هەیە کە بە شێوەی بەسەبەنی تەبێ هەن، ئەوانیش ئەتوانێت یارمەتی دەریان بێت. لە پلەی دووی گەرمازەدیگیە ئێمە چه حاڵەتێکە بین؟ لەم حاڵەتەی تر ئەو مناڵە هەست بە زەعفەکات، بێحاڵە بێت، احتماڵی هەیە تووشی هێڵنج لێدان بێت، تووشی هێڵنج لێدان کە ئەبێت، بەڵام استفراغ یا ڕشانەوە یا هەیەتی یا نیەتی. جیا لەوانە نیشانەیەکی تریشی هەیە کە تووشی اضطراب و دڵەڕاوکێ بێت، یانێ ئەو بڵێن بێقەراری، ئێمە بێقەراری لەوانە ئەبینین. لە مەرحەلەی دووە ئەبێ چی بکەین؟ یانێ مناڵێکە هەست بە زەعفەکات، حاڵەتی هێڵنج لێدان و دڵی تێکەڵەوێت و ڕشانەوەی هەیە، ئێمە چی بکەین؟ یەکەم ئەقداممان ئەوەیە کە ئەبێ بیبین بۆ شوێنێکی فێنک، یانێ ئەگەر شوێنەکە گەرمە حتممە بیبین بۆ شوێنێکی فێنک و کەڵکیش وەربگرین لە فێنککەرەوەکان، ئیسە کولەرە، پانکەیە، لەوانە کەڵک وەربگرین. حتا ئەگەریش کولەر و پانکە نەبوو، لە بارۆشەکردن، یانێ فێنکردنەوەی بە دەست یا وەسیلەیەکی تر کە بارۆشە بێت، ئێمە ئەتوانین لەوە کەڵک وەربگرین. ئاخر مەرحەلەکەیشی ئەوەیە کە وەکو مەرحەلەی یەکەم مایعات نابێ لەبیرکەین، یانێ حتممە ئەبێ ئاویان پێ بدەین. پس لە مەرحەلەی دوومە کە ئەگەر حاڵەت تووشی زەعف و ئەو هێڵنج لێدانە بوو، ئەوەیە کە بین بۆ شوێنێکی فێنک، لە فێنککەرەوە و مایعاتیان بۆ ئیسفادەکەین. لە مەرحەلەی سێ یا مەرحەلەی شەدیدەکەیە، ئیتر عەلایمەکان زۆر زۆر شەدیدترە بنەوە، ئەو مناڵەیە تر ناتوانێت تعادڵ و باڵانسی خۆی ڕابگرێت، ئەوەیە کە گێژە بێت، گەرەکێ بکەوێت. ئەوە حاڵەتێکە کە ئیتر وەکو حاڵەتێکی ئۆرژانسی ئەناسرێت و کەمێکیش ئاگاهی نامێنێت، هەم بە کات هەم بەو شوێنێک کە هەیە، یانە بە زەمان و مەکان ئاگایی نامێنێ، پرسیاری لێ بکەین نازانێ ها لە کوێنە چییە، ناتوانێت جواب باتەوە. ئەمە تقریبان حاڵەتێکی ئۆرژانسیە. باشترین کار ئەوەیە کە ئەمانە بگوازرێنەوە بۆ شوێنێکی دەرمانی، چۆن لەوێش ئەقداماتی خۆیان بکەن تا چه حدێ مایعاتی لەشی لەدەست داوە، تا چه ئەنازەیەک ئەو گەرمازەدەگی شەدیدە احتماڵی هەیە کە سروم و شتی بۆ وەسڵکەن. بۆیە لە حاڵەتی سێ کە حاڵەتێکی شەدیدترە ئەبێ سەردانی مرکزێکی پزیشکی بکات. ئەوەیش عرض خزمەتان کەم کە لە حاڵەتی سیا ئەوە نییە کە فقط گێژی بێ، احتماڵی هەیە کە ئەو مناڵە تووشی هێڵنج لێدان و ڕشانەوەیش ببێت. ئیسە کە ئێمە باسمان لە گەرمی هەوا کرد، وەکو ستانداردێک، وەکو تەوسیەیەکی پزیشکیش هەیە، ماوەیەکی لەوە پێشیش لە بەشی زانستەکانی تەندروستی ڕۆژنامەی ئینتەرنێتیەکەی ئاسۆشیتد پرسیش من چاوم لێ کرد، ئەوە بۆ تاکید کرابوو لەسەر ئاگرکردنەوە وەکو تەوسیەکی پزیشکی ئەوەیە کە مناڵان هەرچی دووتر بن لەو یاریانەی کە بە ئاگرە کردنەوە یا ئەو ئاگرکردنە یا ئەو یاری ئاگرانە باشترە. لای خۆمان وایە کە ئەو جەشن و مەراسمە لە هاوینە نییە، یانێ زۆر کەمە، زۆرتر کەوتووەتە نەورۆز یا ئەو جەشنانەی کە سەری ساڵە، چوارشەمە سووری، ئەوانەی کە بە ئاگر یاریەکەن ئەو یا یاری ئاگرە زۆرتر لەو ساڵ ئاخر سەری ساڵەسە. بەڵام لێرە من هەر بە دەرفەت یەزانم ئەوە کە تەوسیەیەکی تەندروستی جیهانی ئەوەیە کە حتممە دوور خرگێنەوە لە ئاگرکردنەوە و جیا لەوەیشە ئامۆژگاری بکردگەن مناڵان کە یاریگەر ئاگرین نەکەن. تەوسیەیەکی بینولەلیشی ئەوەیە کە حتمما ئەو شت ئەگەر بۆ بۆنەی جەژنێک یا هەر مەراسمێکەوە هەیە، ئەگەر قەرارە جێژنی ئاگر و یاری ئاگر بکرێت، باشتر ئەوەی کە مؤسسەیەکی دەوڵەتی ئەو کارە بکات، یا ئەوەی کە ئەو کەسانێک کە هەند حرفەیان بێ یان حرفەی کارکەن بتانن، بۆ ئەوەی کە چۆن مناڵ یەکێک لەو ئەوەی کە حەزەکات لە شوێنێک ئاگر بێ حتمما ڕاکات بە لایە حەزیان لە ئەو یاری ئاگرەسە. بۆیە ئەو تەوسیا کردگێ کە حتمما ئەگەر ئاگرێکی شەکرگێتەوە، کەسانێک ئەو یاریە خەنە ڕێگە کەسانێ بن کە بتوانن. حرفەیی بن و بتوانن بە چاکی مدیریەتیان بکەن. لە خەتەراتێکی تر کە ئەتوانین بڵێن لە هاوینە ئەتوانێت لە بەرچاوە بێ مەلەکردنە بەهۆی گەرمە کە هەیە، مناڵان ئەتوانن ئەوە بێت کە حەزیان لە مەلەکردن بێت، کە دیارە ئەبێت ئەو شوێنێک کە مەلەی تیاکەن حتممەە ئیمنی بێت، یعنی حتممەە سلامەتی ئەو مناڵانە لەبەرچاوە بێت. یا ئیسا حەوزگەرێک هاتووە کە ئەو حەوزگەرە ئاوی تیاکەن، بۆیە تەوسیفیش هەیە کە ئەگەر ئەو حەوزگەر استفادە ئەکردێت، چونکە هەموو کاتێ دایک یا باوک یا ئەو گەورە کە ها لەو ماڵە ناتوانێت چاودێری کات، احتماڵی هەیە ئەو مناڵە خۆی خاتە ناو حەوزەوە تووشی مشکڵێکی کا. بەڵام بۆ مەلەکردن ئێمە ئەبێ سلامەتی سی یا ڕگەی مناڵەکانیش لە نەزەرمانە بێت. ئەگەر مناڵێ مەلەی کرد دوای ئەوەی کە هەستی کرد کە هەناسەی تونەو بووەتەوە، هەناسەی مشکڵەوە بووگە یا ئەحساسی خەفگیەکات، جیا لەوەیشە هەست بە بێحاڵیەکات، ئەوەیش تقریبا حاڵەتێکە کە ئەتوانین بڵێن کە ئەبێت حتمما سەردانی پزیشکە، چاودێریکی پزیشکیشی بۆ بکرێت کە ئایا ئاو چووەتە ناو سیەکانی یانە، چونکە لە ئەو حاڵەتە کە هەست بە هەناسەیان تونەبێتەوە یا ئەوەی کە ئەحساسەکەن کە خەریکن ئەخنکن، یەکێک لە مەترسیەکان ئەوەیە کە احتماڵی هەیە ئاو چوێتە ناو سیەکانیان، بۆیە ئەبێت ئەوەیشە لە بەرچاو بگیرکێ. دیارە حەوادث و سەوانحێکی تریش کە لە باری فیزیکیەوە هەیە ئەتوانێت مناڵان لە مەترسی قەرار بات، ئەوەیشە کە ئەتوانێت مەرا شوێنگەر کۆنتترۆل، یەکێک لەوانە دووچەرخە سواریە کە ئەبێت هەوڵ بدرگێت ئەو دووچەرخە سواریانە ئەو یاریانە ئیمن بێت، لە شوێنێکی ئیمنە بێت تا ئەکرگێت بۆ ئەوەی کە تووشی ئاسیبێکی جدی نەبن، لە کڵاوگەرێکی ئیمنی استفادە بکەن بۆ ئەوە ئەگەر کەوتن تووشی مشکلە نەبن. یا یاریگەرێکی جەمعی کە ئەگەر بێت ناوبازێ لە گەڕەکەکانە، ئەبێ ئەوەیشە چاودێری بکرێت لە سەعاتگەرێک لە ڕۆژە، بە تایبەت لەو سەعاتگەر نیوە ڕۆژە لە 12ی نیوەڕۆ بەرەو ئەولاوە ئەوانە ئەتوانێت داخ ببێت. هەر ئەو داخبوونەوەی ئەو ئەسپاوبازیگەرە یا ئەو یاریگەرە وەکو خزخزەکانی یا خلیسکانیە کە هەیە ئەتوانێت مناڵان تووشی سوختگی بکە، یانێ بەهۆی ئەوەی کە ئەو وەسیلانە داخە ئەو مناڵانە تووشی سوختگی بکە. ئەبێت ئەو کاتیشە کە بۆیان دیاری بکردێت کە ئەگەر لە گەڕەکێکە ئەو وەسایلە هەیە حتمما ئیتمیان حاصل کرد کە داخنین، کە شوێنێکیان پێسیان تووشی سوتاوی بکات. لە یاریە دەسە جەمیەکانیش ئەو یاریانە کە بە شێوەیەکی جەمعی ئەیکەن ئەوەیشە ئەبێت هەر چاودێریان کردێت کە تووشی سەوانحێکی فیزیکی نەبن لە برین و زەخم، چونکە مناڵ هەر شوێنێکیان ئیسە قاچیان یا دەستیان ئەتوانێت تووشی برین و زەخم بێت، کە ئەقدامێکی ئەوەڵیە ئەگەر زەخمەکە زەخمێکی سەتحی، یعنی فقط پێسەکە برینار بووگە، فقط پێسەکەی کڕگایە، ئەوە ئەتوانین هەر بە شۆردن بە ئاو، ئاوی سادە، ئاو سابوون بێت ئەگەر باشترە، بە سەر خاوێنکردنی هەر زەخمێک ئەگەر زەخمەکە سەتحیش بێت، خاوێنکردنی ئەو زەخم و برینە ئەبێت لەبەرچاومانە بێت بۆ ئەوەی کە تووشی التهاب و عفونەت نەبێت ئەو مناڵ. ئەگەر پۆمادی دژە میکرۆبیشمان بوو، ئەوانە کە بە پۆماد ضد میکرۆب مەشهورن، جنتامایسینە، تێتراسایکلینە، ئەلۆ خانەوادە ئەتوانی لەوانیشە کەڵک وەربگرین. بەڵام بانداژ ئەگەر لە حاڵەتێکە بوو کە ئیتر تووشی خوێنبەربوون بوو یا خوێن ڕێزی بوو، ئەبێ لەو حاڵەتە ئێمە بانداژی بکەین. بەڵام لە هەر حاڵەتە چاودێریکردنی برین شەرتی ئەساسیە، بە تایبەت لە هاوینە، کە بۆ ئەوەی کە ئەو شوێنە یا ئەو شوێن برینە تووشی عفونەت نەبێت، کە عفونەتیشە لەوێ و سەردان کا بە باقی شوێنەکان. دیارە ئەگەر زەخمەکەیش قوڵ بێت، خوێن بەربوون بێت، ئەوەی کە دیارە بێت حتمما ببرگێ بۆ مەراکزی کە پزیشکین، ئایا پێویستیان بە تەقەڵ و بەخیەکردن بێت یا نەبێت. لە کەوتنە، کەوتنیش هەیە لە هاوینە تقریبا زۆرە، ئەبێت کەوتن و زربە کەوتن بەر سەریشمان لە بەرچاوە بێت. ئەگەر مناڵێک لە کەوتنەکەی زۆر شەدید بێت، لە سەرەوە زربەی بینیوێ، دوای ماوەیەک هەستکا بە بێحاڵە بێ، حتمما ئەو مناڵە ئەبێت لە ماڵە دانەنرگێت و بیبن بۆ مەرکزێکی پزیشکی بۆ ئەوێت ئەگەر لەوێت بزانن ئایا زربەیەکی مەغزی نەخواردووە یا ئەوەی کە حاڵەتێکی زۆر شەدیدتر نەبێ. ئەوە تر لەو شوێنانە بەپێی ئەو وەزیەتە هەیە ئەینێرن بۆ ئەکس بەرداری یا ئەو وەزیەتە بەڕەسیەکەن. دیارە شکاوی و لە جێگە چوونی ئێسکیش کە هەیە، بەڵام ئەگەر هەر حاڵەتێک ئێمە دوای کەوتن یا بەرکەوتنی شتێکی قورس، ئەگەر لە قاچ، بە تایبەت لە دەست و قاچە، ئەگەر دیمان ئەو شوێنە شکڵەکەی گۆڕا بوو، تووشی هەڵاوسان بوو، ئەو باشتریش ئەوەیە کە بە تایبەت ئازاریشیان هەیە، ئێش و ئازارێکی زۆریان هەیە، بۆ ئەویشە ئەبێت ئێمە حتمما ئەوە لە بەرچاومان بێ کە سەردانی شوێنێکی پزیشکی بکەن. دیارە کاتێک کە باسی هاوین و مناڵان نەکەین، بە تایبەت وەرزەکان، چون لەم بەشە ئێمە زیاتر لەسەر هاوین بوو و ئەو مشکڵاتێک کە ئەتوانێت لەسەر تەندروستی مناڵان بێت، هەر منتەقەی جیاوازی خۆی هەیە، یانێ وەرزەکان و مەناتەق جیاوازی خۆیان هەیە. تا ئەو جێگەیە کە بە وەرزەکان و ئەو حەوادسێک کە احتماڵی هەیە ڕوو بدات، ئەگەر من وەکو تەجروبەیەکی شخصی خۆم بڵێم، بۆ وێنە لە هاوینە تر میوەکان ئەگات، ئەگەر چاوی لێ بکەین، بۆ وێنە میوەی سێو، ئەگەر لە یەک هاوینە لەو سەرەتاکانی هاوین و بەرەو ناوڕاستە کە ئیتر ئەگات، مناڵانیش خۆیان حەزەکەن کە ئەو میوە خۆیان بەدەستی خۆیان بیچنەوە، ئەوەیە کە ئەتوانێت بکەونە خوارەوە تووشی حادثە بن. دیارە و حادثانە زۆر زۆر سەخت و سەنگین بە چاو ئەو حادثانەیە کە لە ئاخری هاوین و سەرەتاکانی پاییزە دەسەکات، بۆ ئەوەی کە ئەو کاتەی تر گوێز بەر ئەدات، دارگوێز بەرەدات، ئەو بەڕیشە کە دارگوێز ئەیدا، گوێز بە چاو لە چاو داری سێوە دارێکی بەرز و بەرزرە، زۆر نزم نییە. بۆیە ئەوەیە کە ئەگەر لەو حاڵەتە مناڵان ئەگەر لە چاو دارسەیەکە کەوتنە خوارەوە، ئەوەیە کە ئەو حاڵەتە شەدیدگەرە کە بە تایبەت هەم تووشی شکاوی بن، هەم ئەوەی کە لە سەرەوە تووشی زەربە مەغزی بن، ئەوە ئەتوانێت ئاسیبەکان جدی بێ. بۆیە ئەوەیشە ئەتوانین لەبەر نەزەر بگرین لەو شوێنانەی کە دار هەیە، دار مێوە هەیە، دارێ، ئەو حەوادسیشە ئەتوانێت ڕوو بدات. بۆیە چاودێریکردن و ئەو ئامۆژگاری و تەوسیەگەرێک کە بە مناڵان ئەتوانێت تەوسیان پێکەن. لە بەرنمەکانی پێشووتری تەندروستیەوە کە هەر لەم بەرنامە پێشکەشتان کراوە، شاید لە بازی بەرنامەگەر وەکو نەخۆشیەکانی چاو یا حاڵەتگەرێک کە چۆن جوڵەی مناڵان زۆرتر بێ مەشارەمان کردووە. یەکێک لە مەسایلێکیش کە ئەم ڕۆژانە هەیە، ئەم موبایل و ئایپەد و کامپیوتر و ئەو یاریانە هەن کە مناڵان حەزیان لێیە. ئەو تەوسیەگەرە کە پێشتر لە بەرنمەکانی پێشوومانە کردمان، هەر ئەوشت تەوسیاکەین کە سعیکەن بە بۆنی سلامەتی چاویانەوە ئیسراحەت بدەن بە چاویان، زۆر لەسەر ئەو یاریانەی کە هەیە لە مۆبایل و ئایپەد و ئەوانە زۆر تاکید نەکەن، وەرزشیە حرەکەت و ڕاهێنانەکانیان زۆرتر جەستە بێت، ئەندامەکانی لەشیان لە جوڵە بێت. وەکو ئاخرین بەشی بەرنمەکەیشمان، چونکە بە تەندروستی مناڵان بۆ، دیارە لە تلویزیۆنی کۆمەڵە بەرنمەگەرێکی زۆر تەرخان کراوە بە مناڵانی کاریش، بەڵام مناڵانی کاریش مناڵن، یعنی ئەوانی جز و مناڵانن، ئەوانیش ئەو مافیانە هەیە کە لە هاوینە کار نەکەن، وەکو باقی مناڵەکان یاری خۆیان کەن و لزەت بن لەو چەند ساڵەی کە بە دەورانی مناڵی ئەناسرێت. بۆیە ئەوەی یەکەم ئەوەیە کە ئەبێت کار نەکەن وەکو حەقە، بەڵام ئەو حەقە خۆی بەدەستی ئێمە نییە لە جەوامعی سەرمایەداریە یا ئەو سیستمە کۆمەڵایەتیەکە فەقر حاکمە بەسەریە. بازێ لە مناڵان شرایطیان وایە کە بەشێکن لە بازاڕی کار، بەشێکن لەو نیروی کارە، بۆیە ئەوانیش تەوسیەی ئەسڵی ئەوەیە کە. یەک کار نەکەن، بەڵام کاتێک هەموو شتێک چون لە دەستی ئێمە نییە تا قەدەغەکەی قەدەغەیە قەدەغەکەین، بەڵام ئەبینین لە تر کۆمەڵگا هەیە. بۆیە ئەبێ ئەوانیش چونکە هاوینە کارەکەیش ئیشەکانیان لە گوڵ فرۆشی سەر چوار ڕاکانە، لە عەلاگە فرۆشی ناومەیانەکانە، هەم گەرماس هەم جموجۆڵیان فرەس تا ئەوەی کە لە کارگاکانە لە بەردەست تعمیرکارە یا هەر شوێنێک هەیە، حتممە ئەبێت مایعاتی لەشی ئەوانیش لەبەرچاوە بێت و ئەوان شاید دوو ئەوەندەی ئەو مناڵانەی کە ئێمە باسمان کرد کە ئەتوانن تحت تەسیری تیشک و هەتاو قڕ، ئەمە دوو ئەوەندەش یا زیاتر تحتی تیشکی هەتاو و گەرمازەدەی قرار بگرن. بۆیە ئەوانیش حتممە ئەبێت مایعات یا ئەو مایعاتە ئەو شلەمەنی لەشیانە فەراموش نەکەن بۆ ئەوەی کە زربەگەری جوبران ناپەزیریان لێ نەدا. بینەرانی خۆشەویست، لێرە هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارێشمان. هیوادارم کە جێگەی ڕەزامەندیتان بێت لەلایەن خۆم و باقی هاوکارانم. تا بەرنامەی داهاتوو ژیانێکی پڕ لە تەندروستیتان بۆ بە ئاواتەخوازم. هەروەها سپاسی کاک ڕەحیمی شەکەم کە یارمەتیمانیدا هەم بۆ زەبتی بەرنامە و هەم بۆ ئەو وێنەگەرە کە داینە. تا بەرنامەی داهاتوو ژیانێکی تەندروست بۆ هەموو لایەکتان.